ئیمشەو حاڵەکەم بینەوێ دۆستێ قەدیمی وەچە بێگانە ئەمشەو ماڵی خەم هەنە سەرشانی نام چ حاڵێکە وەمیش نازانێ نام چ حاڵێکە وەمیش نازانێ. ئینشەڵا. کاک فرە چەمک و ئایدە گیان کچەکەیمان مەڕەوان سایبە چاومان ئایدە گیان چاو. ماشەڵڵا بۆ عولەی خۆشەویست زووتر هێونەوە. دۆستێ قەدیمی وەسەمێکان ئەمشەو ماڵی خەمانە سەرشانی نام چ حاڵێکە وەمیش نازانێ نام چ حاڵێکە وەمیش نازانێ. بۆ شارەکەی سناژاری خۆشەویست ماشەڵڵا بژی. تایبەت بۆ بڕیار خەباتی خۆشەویست خەباتی ڕەبانی چاومانە چاو بڕیار ڕەبانی خۆشەویست بۆ مەحموود زاخۆیی بۆ بیلال کەلاری چی کەلاری لە دنیایە چاومان کوڕەکانی کەلار فەرەدونی پاشانەش تایبەت بۆ هیمنی چینا بۆ دکتۆر هیمنی چینا بۆ مامە هەژار هەژارە ڕیشە چاومانە چاو. حەمە چەمچەماڵی تایبەت بۆ کاکە وشمەندی گەڵاڵی و حەمە گەڵاڵی بەخێرە سەر چاوم لە شاری گرێزۆ بەخێرە سەر چاوم بۆ کاکە مەحمووی ڕەوەند بۆ کاکە مەحموود ڕەوەند کەرکوکی سۆران چەمچەماڵی حەمە چەمچەماڵی چاومان بۆ هەموو لایەک بەخێرە سەر چاوم سڵاو لە چەمچەماڵ و بە چەمچەماڵ و بە چاومان چاو سپاس. تایبەت بۆ کرمان هەورامی بۆ کرمان هەورامی کرمان هەورامی سڵاو لە هەورامیەکان بەخێرە سەر چاوم کرمان هەورامی چاوانی چاو. ماشەڵڵا. یاڵڵا. سڵاو لە ئەندامانی پاشاندان شوێنی سوور چاومانی تەکەکەی نیوکاسڵ. الله الله. Thank you. هێرش تایبەت بۆ مامە فوادی خۆشەویست، کاک کامەرانی دەلاک، مام دیاری سی پاوەنی ناردووە بۆ ئەندامانی پاشانەج. چاومانە چاو سوپاس. قەرار ببێ لەگەڵ خۆشانی بێنی نەهاجیگەر پێدام بەڵێنی قەرار ببێ لەگەڵ خۆشانی بێنی نەهاجیگەر پێدام بەڵێنی لەنێو خودان دەبوو پەیمان شکاندێ لەکێ فێربوو پەیمان شکێنی لەکێ فێربووی بڵێ پەیمان شکێنی ئەمەیان هەر باوەفای تۆ بەگیان فیدای تۆ بەگیان فیدای تۆ ئەمەیان هەر باوەفای تۆ بەگیان فیدای تۆ بەگیان فیدای تۆ. سوبی سەرجان سەبرانی تایبەت بۆ لویسە قژدود بۆ بەخەی شاورما بۆ کاکە ڕامیاری ژاوەرۆیی بۆ هەر هەرژارە ڕێشە بۆ هەژارە ڕێشەی تەشار چاومانە چاو تایبەت بۆ لویسە قژدود. بۆ کاک کامەرانی دەلاک، زانای شێخ کەریم و ئیسرافەکان، بۆ کاک هێرە شاوانە چاوە فەریادی سوتەمەنی سەربازی قیمە هۆ دووسەگەم هۆ دووسەگەم هۆ دووسەگەم هۆ دووسەگەم ئەگەر دەستی تۆ نەزەر وەناو دەستم چمەی لێ مەسێ هاتش برێ ڕەسوو خۆم کەمە داوریش وەی وەی قەسەوەی خودا پشتە پادەمە هاتش دنیای بێوەفا هۆ دووسەگەم هۆ دووسەگەم هۆ دووسەگەم هۆ دووسەگەم. سڵام لە خاڵە حەمزەی مێرەکەش دەربینم بۆ فەریاد شێخ ئیسماعیلی بۆ سەربازی قیمە بۆ کاکە دیاری خۆشەویست کاک کامەرانی دەداک دانای شێخ کەریم بۆ هێرین خانم چاومانە چاو کاکە مامە کەیوانی گوڵ و دڵ بەخێرە سەر چاو بۆ کاکە هێرشی خۆشەویست بۆ کاکە هێرشی مامە عەزە مامە دیاری کاک کامەرانی دەلاک چاومانە چاو بۆ کاکە زانای شێخ کەریم چاوانە. بۆ فەریادی سوتەمەنی سەربازی خەمە. دەرمانی زامان بۆ قەڵبی دەردەکەی کاری هەوڕازی ناڵی بۆ قەڵبی شاوان دێداری ڕاحەتی دەسان قەڵبی نەچبانکە تەسکینی دڵی بۆ قەڵبی ڕێژە خارەکە تاکەی بناڵم ئازیز تاکەی بکێشم ئازیزم هەناسانی سەر ئەخوا بەردار ئازیزم بەدە ڕازی بتوان ژنە باوانم لە حوکمێ قازی. سڵاو لە کرماشانیەکان و سڵاو لە سەردۆیەکان. چاومانم چاو ماشەڵڵا. هەژارە پشێت هەژار سەبر بۆ سەبر بۆ کوڕە خەسەکانی شۆشمێ، سەبر بۆ کوڕەکانی نۆسو هەورانیەکان، سەبر بۆ حەوزەدارەی نۆسو متەشا. چاومان نە هەژارە ڕیشە. سەبر بۆ نیهاد عەشیرەی سلێمانی لە زاخۆ. چاومانە برای لە زاخۆ، ئێمە براهیمانی. شێخ و شەچووی ئەکەی بناو مازیز لە هیجران دەکەی دەکێش مازیزم هەناسانی سەر ئەخوا بەردار ئازیزم ئەبەدە ڕازی بچوان ژن باوان حوکمی قازی. ماشەڵڵا سێوان. کاکە فرەبینی پاشادن شتەبەت بۆ وستا حەسەنی دەلەکۆ بەرادەرانی دەلەکۆی بەرادەرانی، سەبەر بە وەستا ئارامی کەبابچی، بۆ وەستا فەرادی شاوەرمە، بۆ وەستا وەستەفی شاوەرمە، بۆ گرینەوس سەبەر بۆ وەستادانی گوڵف لە بەرشەقانی قامیشۆ، بۆ قامیشیەکان، بۆ کەیوانی دەلەک و خۆشەویست و خصوص بۆ جەماعەتی بادینیەکان. چاومان چاو ماشەڵڵا. دکتۆر هێمنی خۆشەویست، بۆ هەژینی خۆشەویست دکتۆر هێمن، بۆ فەرەسووری خۆشەویست، بۆ تەواوی میوانە باشووریەکان، بۆ کاکە ئەسفەندیار، بۆ حەمەد شەمشەماڵی، مەحموودی خۆشەویست، ڕەوەندی خۆشەویست، بۆ کوڕەکانی کەرکوک دکتۆر هێمن، کوڕەکانی مەهاباد، هەژارە ڕیشەی تەشار، سایبەت بۆ فەرشاد یەمینی. چاومانی چاو نەرم. سایبەتە بۆ زانای شێخ کەریم، بۆ کامەرانی دەلاک، بۆ نێچی دەلاکی خۆشەویست، کاک هیوای دەلاک، کاک هێمنی شێخ کەریم، ئومیدی دەلاک، حەمەی دەلاک، ڕەوانی دەلاک، شاری دەلاک. سڵاو لە تەک بە تەک دەلاکەکان. چاومانە چاو. تایبەت بۆ چەک بەچەک کوردانی نیوکاسڵ بۆ تیپی کوردانی نیوکاسڵ چاومانن چاو. یاران خەمبار یاران خەمبار یاران خەمبار یاران خەمبار هەر من سەر شیوە من خەمبار هەر من ناسان چوو چاوتە ڕۆژگارێ. ماشەڵڵا سڵاو لە تیپی کوردانی نیوکاسڵ چاومانن چاو. هەر بژین بە خۆشی بۆ کاکە حەسەنی بەڕبەڕ فەرەدونە سووری پاشانانج چاومانە چاو. بۆ کاکە حەسەنی بەڕبەڕ چاو. بۆ چەک بە چەک جگەرە فرۆشەکانی نیوکاسڵ چاومانن جگەرە فرۆشەکانی نیوکاسڵ تا ئەتوانن جگەرە فرۆشن. بۆ کاکە ئەمیر بۆ ڕۆستورانی پرشێن پایل تایبەت ماریاو بێ فەرەدونی پاشانانج دیسان تایبەت بۆ مامە زوبەیر خۆشەویست وەستا فەرات بۆ پیرۆزبایی لە براکەی فەرەدونی پاشالەنج لە دایکبوونی میلادیە چاومانە فەرەدونی پاشالەنج بۆ بیلال کەلاری و کەلاریەکان بۆ بیلال کەلاری و کەلاریەکان چاومانە چاو بۆ هەردی کەلاری ئەحمەد کەلاری باوکی کاکە بیلال سڵاو لە کەلاریەکان چاومانە چاو ماشەڵڵا. تایبەت بۆ هەموو جەماعەتی هەولێریەکان تایبەت بۆ چاوم چاو ماشەڵڵا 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 بۆ هەموو جەماعەتی هەولێریەکان سڵاو لە هەولێری پایتەخت بۆ مامە دیاری حەواڵە چاوان چاو. سەقفی گردونی کل کل کردووە سەقفی گردونی کل کل کردووە یاران خەمبار یاران خەمبار یاران خەمبار یاران خەمبار هەر من سەر شێوا و هەر من خەمبار هەر من ناسان چوو چاوچە ڕۆژگارێ. سڵاو لە هەژارە ڕیشەی تەشار فەرەدونی پاشالەم دیسان بۆ هەژارە ڕیشەی تەشار چاومانە هەژارە ڕیشە بۆ سۆران چەمچەماڵی بۆ وەستاکارۆی خۆشەویست چاوم. کاکە مسلمی زەردوایی تایبەت بۆ جەماعەتی زەردویەکان و کوڕەکانی هەورامان و پاوە چاو من چاو تایبەت بۆ مامە دیاری خۆشەویست. دکتۆر هێمن ئەڵێ بۆ بۆ نیوکاسڵ کانسڵ بۆ شاوانی نیوکاسڵ. عەزیزەکای من پەروانەی خەیاڵ عەزیزەکای من پەروانەی خەیاڵ بمگیرە باوەش بمبەرە بۆ ماڵ ئەزانی حاڵم نەسازی چووە ئەزانی حاڵم نەسازی چووە لە دووری تۆیا جەردم کونووە لە دووری تۆیا جەردم لە دیوە. یاڵڵا مسلمی زەردوایی بۆ چەک بە چەک زەردویەکان هێمنی نەخشمەندی چاومان هێمن گیان تایبەت بۆ خۆم و کوڕەکانی پاوان سڵاو لە هێمنی نەخشمەندی عەزیزم بۆ سەلاری دەلاک بۆ کاک سالمی دەلاک بۆ سالمی دەلاک چاوانە چاو. بۆ شارەوانی نیوکاسڵ دکتۆر هێمن نیوکاسڵ کانسڵ. دکتۆر هێمنی خۆشەویست، بۆ کاکە محسن و هەبیسوی خۆشەویست. چاومانی چاو ماشەڵڵا. ڕەبی مەچکاران مەدی مەشان ناوڕاست جەهان جێگەی خۆشیان بێ، ناوڕاست جەهان جێگەی خۆشیان بێ. عەزیزەکای من پەروانی خەیاڵ، عەزیزەکای من پەروانی خەیاڵ، بمگیرە باوەش بمبەرە بۆ ماڵ، بمگیرە باوەش بمبەرە بۆ ماڵ. کاک سالم بۆ لەدایکبوونی کاک فەرەدونی پاشادانیش پیرۆزخوای لێکا. بۆ وەستا دیاری شاورما، بۆ کاک ئارامی، بۆ کاک حەمزەی مەلیوانی. چاومانە چاو ماشەڵڵا. سڵاو لە فەرەدونی پاشادانیش. چاومانە فەرەسوورکیان. سامان دزڵیایی چاومان یاری بەهرامی. سابەت بە دکتور هێمن، بۆ میوانەکان، بۆ شوان گەڵاڵی، حەمە گەڵاڵی، بۆ تاقە براکە کاکە مەحموود، بۆ کاکە ڕەوەندی کەرکووکی، بۆ سۆران چەمچەماڵی، خالید چاخانە. چاومانە چاو هەموو چەمچەماڵیەکان، بۆ براکانی ئەوانەی لێرە هەمویان نیشتی لێرە. سڵاومان هەیە بۆ هەموو کوردان. چاومانی کاک سێوانی کێبۆرد. چاومانە چاو سێوان کێبۆرد. بەیان بکەم دەردی دەروونم، بەیان بکەم دەردی دەروونم. شەوان چانیان گریام بۆ خۆم، گریام بۆ چۆم، بۆ دڵانی بوونە ڕەنجە. وازیزم بۆ دڵەکەم سوژدار و دار بەردەبەم، بۆ ئەوای بەچۆگەم دڵم مشکێنە، بۆیانجی کەڵانەکەم بینایی هەردوو چاوەکەم، دڵنیابم پێدەگەم ژیانە دڵێم مشکێنە. سپاس، پێشکەشتان بێ چاوم.